ئاری چاوی داخستە و چاوی بەستراوە لەبەرئەوەی کە ئەیەوێت کۆمەڵێک خواردن کە لێرە هەیە جا تاقی دڵنیای هیچ بکاتەوە. نابینم. ئیتر ئەیسپێرم بە ئینسافی خۆت. ناتوانی تاقی کەیتەوە ئێستا تۆ هیچ ژمارەم پێ ئەبینی بڵێی. خۆی بەرەو ڕوو کە من نابینی بەڵام بەخوا ئێستا لە سەحەر ژێرەوە ئەلێ لە مەکە. ژێرەوە هەندێک هی کەینا نەبینم ڕووناکی منیش وا ئەگینا خواردنەکان ئەدەم بە یەک شت دەستەوە کە لە نابینم. ژێرەوە چاوت ئەرە پێوەی نەبێت. پشیلەشە وایە؟ پشیلەیە. پشیلەیە؟ پشیلەیە. ئینجا پشیلەش بۆن و تام و شتی باشە ها؟ وایە. جا ئێ. ئێستا با بزانین ئاری هەستی تامکردنی تا چەند بە قووەتە، کۆمەڵێک خواردن ئەدەین بە ئاری تاقی بکاتەوە با بزانین ئایا لە ڕێگەی تامکردن و هەروەها ئەو بۆنەش کە ئەیکا ئەتوانێت بۆی دیاری بکرێت کە کامێک لە خواردنەکانە جا لەگەڵ ئەوەی کە من و ئاری ئەم تاقیکردنەوەیە بۆ هەستەکانی تامکردنی ئەنجامەدەین شێفێکیشمان لەگەڵدایە شێفێکی بە ئەزموون و بەتوانا بەڕێز دارکۆ مشیر کە لەگەڵمان ئەبێت بۆ ئەوەی کە لەسەر تامەکان قسەمان بۆ بکات، لەسەر ئەوەی کە تامەکان ئەکەوێتە کوێی ژیانمانەوە، تا چەند تەئسیر و کاریگەری دروست ئەکەن لەسەر تام و چێژ وەرگرتن لە ژیان و هەروەها چۆنیش دەتوانین هەستی تامکردن لەگەڵ لەناو خۆمانا بەهێز بکەین. جا لەگەڵمان بمێنەوە با لەگەڵ ئاری جارێک بچین خواردنەکان کاک تاقی شێف زۆر زۆر بکاتەوە. بەخێر بێی جارێ ئاری من وردە وردە هەستم ئێ بڕۆین بەرەو یەک هەستم. هەستە بۆ ئەوەی کە خواردنەکان دانە دانە تاقی سەحەر بکەیتەوە. چانیان من بچمە پێشەوە. تۆ هەر لە شوێنی خۆتا مەجوڵە دەی لەبەرئەوەی ئێ. کە چاوت نایبینێت. من ئێستا خواردنەکان با تاقیەکەمەوە. یەکەم جار لەمەوە تاقی سەحەر بکەوە. ئەتەوێ چی یانی بەپێی بە بۆ نمونە ئەو خواردنەی کە ئەیخۆم تا تامەکەیت پێ بڵێم؟ پێم بڵێ ئەمە چییە؟ ئایا ئەزانی ئەمە چییە یا نا؟ باشە باش تۆ ئەبێ بە تامکردن و هەروەها ئێ. چون تام تەواوکەرێکی هەیە ئەویش بۆنە ئەبێ باش. بزانیت کە کاکە ئەمە چییە ئەم خواردنە. کەوچکی تیایە ئێ. بەڵێ بەڵێ. پێم بڵێ ئەمە چییە ئاری؟ ئەمە جارێ نازانم هەستەکەم شتێکی شلە ئیتر. کەوچکەکە ببە بۆ دەمت تۆ تاقی بکەوە بزانە ئینجا. تامی چۆن بوو پێش هەموو شتێک؟ توانیوت بزانی ئەمە چییە یان؟ نە زەیتە نە نازانم شتێکی وەڵاهی تاڵە؟ بڵێم چییە ئا کەمێک تاڵە. نەوزانی چییە؟ ئەزای تامەکەی بەرەو چییە ڕا بەرەو نازانم ئەها جۆرێک لە شتی کوردەواریانەیە. چای سەوزە. چای سەوز نەم وت تو شتێکی شتێکی کوردەواریانە بەڵام زۆر بە چا خواردومە بەڵام ئەوەی کە ئاوا بە سارد و گەرمی بیخۆین زۆر زۆر تۆزێک کاریگەریەکە تامەکەی ئاری. نەگرتبووەوە سەحەر بۆیە هەستەکەم هەرەوە. زۆر. ئێستا ئەمەش تاقی بکەوە ئەمەیان بزانە ئەمەیان چییە ئەوە تانە کەوچکەکەم کەوچکەکە ئەوە تۆ سەحەر گیان کەوچکەکەم شەم خراپ بینیم تا هەستی بینین چەند گرنگی ئەی ئێمە چۆ باسی ئەو ئینجا کچەمان نەکرد وتمان شتێکی بۆ خۆششت شێوەت بۆ بوو بە بگێڕمەوە پاڵەوانێک. کە چاویش دائەخەی گوێ لە برادەرانیش هەبێ کە جار جار قسەیەک ئەکەن لێ یانی شتێکیشیان و لەوەشم گوێ لێ بوو بەس قەیەنان نابینم. ڕێناس وتی؟ نا هاوڕێیانم لە کامێرەمان. جا ئێمە ستدیۆکەشمان ئەگەر پیس کردەوە دوایی داوای ئەمە لێبوردن لە هینە هاوڕێکانمان ئەکەین لە هاوکارانمان. دۆشاوی هین نییە؟ چی؟ دۆشاوی خورما؟ نزیک بوویتەوە بەڵام هی خورما نییە. دۆشاوی باش خورمایە زانی. لێی بخۆمەوە ئەم جارەش؟ لێی بخۆرەوە ئەتوانی بۆنیشی بکەی بە بۆنیش هەست دەکەم یارمەتی دەرت بێت. سر چۆن؟ هینە ڕووبە هەنارە؟ دوور مەکەوە هەر لە بواری دۆشاوە. وەڵای هەنگوینیش نییە سەحەرەمە. دۆشاوی ترێ بوو. دۆشا بۆ خوایە جا خۆ دۆشاوی ترێ هەر ئاوەش بچانە بامایە سەحەر نەمەزانی. لەوانەیە هەندێک جار ئەمانە چونکە تۆ بێ تاقیمان تامی ترێ نەکردۆتەوە بکەی ئێ. ئا ئەمەیان تاقی بکەوە بزانە ئەمەیان چییە. ئۆ ئەوە چی چی بوو؟ ئەوە سرکەیە. وایە ئافەرین ئەمەیان سرکەی سرکە بوو. سرکەی سێو بوو وانیە؟ تەواوە ئەمەیانت باش زانی. ئەمە هەر بە بۆنە تیژەکە هەستەکەم زانیت وە بۆت دەرکەوت ئاری وایە؟ بەخوا هەر پێش بۆنیش هەر جا خۆ ئێستا ئەوەنە ترشی و شیرینی و ئەی سوێری و هاوار ئێ. ئەمەش بزانە چییە؟ جا ئەوەنە تامی جیاواز جیاوازت تاقی کردۆتەوە نازانم ئێستا سامت هەستی تێکەڵە بێ تامکردنەوە بەسەرێکا. ئەرەوە ئەگەر ئەبینیت کێشەت هەیە با تۆزێ ئاوت پێ وەڵا ئەمەش هەستەکەم سرکەیە سەحەر وانیە؟ هەستەکەی سرکەیە؟ ئەمە سرکە نییە؟ هەر هەر سرکەیە. سرکەی سێوە وایە؟ نا دروست وتت. تەواوە؟ ئەمەش سرکەی سێوە تەواوە ئەمەشیانە دروست تۆزێ ئاوە خۆی ئاری نا تامی بەرەو کێشەم نییە. دەگۆڕێ چونکە چونکە ئەوەنە ئەوانەم تامی جیاواز نەخواردووە. جیاوازت تاقی کردۆتەوە هەستەکەم ئێستا لەوانەیە شێف شێف هاتەوە هەنێ لە بەڵێ لامانە بەڵێ زۆر زۆر شێف بەخێر بێ بەرامبەرمان دانیشتووە. شێف ئاوا تام چاو داخیت زیاتر تەرکیز دەچێتە سەری وایە وەک ئەوەی ڕاستە زیاتر بیر لە تامەکە کەیتەوە و هەوڵەدەی بە زمانت و بەشی سەرەوەی ناودەمت لەگەڵ قوڕگدا تامەکە وەربگری کە چ تامێکە و ئەو خواردنی ئەیخۆی چیە و چی تێکراوە. ئەبێ ئەم شتەی کە من ئەیخۆم بەر زمانم کەیە وایە؟ بێگومان بەڵێ. ئاری ئەمەش تاقی بکەوە بزانم چیە. ئەمە. جا تۆ ئەوەنەت تاقی کردەوە ئەوەنەش ئەمە تەمەرەندە. چییە؟ تەمەرهندە. تەمەرهندە؟ یان هینە نا ئەو شتەیە ڕوبە هەنارە. ڕوبە هەنارە دروست. ئاخر تەمەرهند و ڕوبە هەنار زۆر نزیکن لە یەکەوە تامەکەیان کەم کەسێ بتوانێتە. نا نا ئەو تەمەرهندە نا ئەوەی کە ناڵم ئەوەی کە دەنگی تیایە. ئەمەیانت باش هەڵێ. تەمەرهند شلەکە. ئا ئەمەشیان تاقی بکەوە. هەندێک جاریش مەرج نییە ئێمە بزانین چونکە نەمان خواردووە پێشتر. لانەیە تەنیا بە بزانم تۆ تێ بەم تاقیکردنەوە چی بۆ دەرکەوێ سەحەر. زین هەستتانکردنیم بە قوەتە؟ مەبەستمان لەم کارە چی بوو؟ چییە؟ خوایە سەحەر ئەمە هەر هەر بەس پێم بڵێ بۆنی چی ئەدات؟ پێویست ناکات ناوەکەی بڵێ چون لانەیە تاقیت نەکردوێتەوە پێشتر. وەڵاهی بەو خوایە هەم بە بۆن هەم بە تامیش نایزانم هەرا خەڵاتیشی لەسەر دانێنە من نازانم چیە. ئەمە عەترێکی تایبەتی هەیە بۆنی نەعناکەی دێ. بۆنی نەعنای هەیە ئا بەس ئاخر تامێکی ترە. نەتزانی. ئەمەیان چی بوو ئەمە سەحەر؟ ئەرەقجاتی پێ وترێت ئەمەیان هی نەعنایە بۆ کەسانێک کە ساردی ئەکەن ئەو خواردنانە کە ئەخۆن ئەگەر زۆر عەزێتیان ئەکا یان تۆزە دەنگە دەنگی ناوسکیان زۆرە بۆ ئەوان زۆر زۆر باشە گەرمی ئەبەخشێت. چەند خواردن ماوە سەحەر؟ یەک دانەی یەک دانەی تر یانی ئەمە دواین جارە؟ ئەمە دواین جارە ئەمەشیان تاقی بکەوە ئەوەتانە. دۆشاوێکی تەماتەشمان مابوو بەڵام ئەو زۆر دیار بوو وتم با ئیتر ئەوە تاقی نەکاتەوە. هەستەکەی گوڵاو بێ شتێکی گوڵاو وانیە؟ گوڵاوە تاوە دەستەکانی خۆی چەند تەواو؟ تاوە ئێستا وەڵا هەستەکەم چەند تەواو لای بەم چاو؟ تەواوە چاوی دیتر خواردنەکانت تاقی کردەوە خۆت ڕازی بووی لە ئەنجامەکەمان؟ شێ بەخێر بێی. ئەنجامەکەم چەند بوو؟ وابزانم لە کۆی دوو چوار باشم یانی هەستام کردم باشە. هەندێک لە خواردنەکانیش ناهەقی نەبوو چون زۆر زەحمەت بوو چای سەوز تۆزێ زەحمەتە ئێمە بە گەرمی خۆشم کردبوو بە پشیلە وایە هەستی تامکردنم زۆر باش بوایە. خۆم کردبووە پشیلە وایە هەستی تامکردنم زۆر زۆر باش بوو. تەنیا وا دیارە هەر ئەوەمان بووە. شێف زۆر زۆر بەخێر زۆر سوپاس ئەکەم مەمنونم. ئاری کۆمەڵێک لە خواردنەکانی تاقی کردەوە. بەڵێ. هەندێکیانی زانی چیە هەندێکیشیان زەحمەت بوو بە چاوی داخراوە بەڕاستی بزانی کە چیە. لە کاتێکا ئەرکی تامکردنەکە هی با بڵێین هەستەوەرەکانی تایبەت بە تامکردنە کە ئێمە زۆر جار زەعیفیان ئەکەین چون زۆر کاریان پێ ناکەین. پێم خۆشە جەنابت وەک کەسێک کە لە بوارەکە زۆر زۆر خەبیری و تام بەلاتەوە زۆر گرینگە لە خواردنەکانا هەبێت باسی ئەوەمان بۆ بکەی سەرەتا تامکردن ئەکەوێتە کوێی ژیانەوە تا چەند بەڕاستی چێژ و تام ئەبەخشێ بە ژیان؟ سەرەتا تامکردن زۆر زۆر گرنگە بۆ هەموو کەسێک کە تام لەو شتە ببینێ کە ئەیخوات و بشزانێ چۆنە. خواردن هەموو یەکێ لە ئێمە زەروورەتێکی ژیانە کە ڕۆژانە لانیکەم سێ ژەم نان خواردن بخورێت تا وزەیەکمان هەبێ، بەڵام ئەو خواردنەی خۆین چییە و تام و چێژەکەی چۆنە و چۆن دروست ئەکرێت کە ئەمە زۆر زەروورە بۆ هەر یەکێک لە ئێمە. مەسەلەی خواردن خواردن هەتاوەکو تام و چێژی زیاتر بیتێ تام و چێژی زیاتر وەرئەگری لەو خواردنە کە خۆت ئەیخۆی. ئارەزووی خواردن بۆ زۆرتر ئارەزووی خواردنی زیاترە بێ و ئیشتیهات باشترە بێ بۆ ئەو خواردنە. تام و چێژ زەرووریەکی خۆی هەیە لە خواردنە و کە پێویستە بدرێ بەو خواردنە کە دروستی ئەکەی تا بتوانی ئیسفادەی لێ کەی. کەسانێک کە تووشی کۆرۆنا بوون وتیان کە یەکێک لە نیشانەکانیان ئەوە بووە کە تامی هەستی بۆنکردنیان یان زۆر زەعیف بووە یان لەدەستیان داوە. منیش فەترەیەک بەو شێوەیە بوو. یانی زۆر ژیان لەو کاتەیا ناخۆشە. بزەبت لەو کاتە یانی هیچ ئیشتیهایەکت نییە بۆ خواردنەکەش حەزت بۆ خواردنەکە نییە لەبەرئەوەی هەم نەئەتوانی بۆن کەی نەئەتوانی تام کەی خواردنیش کە ئەیخۆی بەڕاستی زەڕورە کە تام و بۆنی هەبێت تا بتوانی ئەو خواردنە بخۆیت کە باشە تام و شێف بۆنی نەبێت داکۆ بۆچی قورسە. ئەڵێ تام و بۆن یانی بۆ چاو نیە بۆ نمونە ئێستا من کاتێک تەماشای هەندێک لەم بابەتانە ئەکەم کە تاقیم کردەوە کە چاوم داخراوە بەڕاستی هەندێکیان ئەگەر خەڵاتی 2000 دۆلاریشت لەسەر دانایە نەمئەزانی بەڵێ. بەڵام بۆ نمونە ئێستا کاوەتا دۆشاوی تەماتە دیارە لێمەوە کە بە چاو تەماشایەکەم لە مێشکی خۆما تامەکە دروست ئەبێت لە بەڵێ. دەمما هەستەکەم ئەزانم دۆشاوی تەماتە تامەکەی چییە. بەڵێ. بۆچی بەس تەنها بەسراوەتەوە بە بۆن و با بڵێن هاڵە تام و بۆن بەس بۆم دوو هەستە بۆ چاوی تیا نییە؟ بزەبت کە بە چاو بینینی خواردنەکان ئاسانترێکە کە ئەم خواردنە تام و بۆنەکەی چۆنییە و تامەکەی لە مێشکی خۆتا دەرئەکەوێ بەڵام ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوە کە زۆربەمان ناتوانین بە چاوی داخراوە بزانین ئەو خواردنە چییە بڵێن با بڵێن کولتوری کوردەواری کەمتر مەجموعەیەت سۆس و بەهارات و تام وەرئەگیرێ بۆ نمونە چای سەوز چای ڕەش زیاتر ئەخورێتەوە لە سەوز بۆیە ئێمە ناتوانین بە چاوبەستراوی تامی چای سەوز وەرگرین هەنێ لە سۆسەکان ئەو من هەر زەحمەت نەمزانی ئەبێ لەوەیان دەرنەچوو. بزەبت ئەوە ئەگەڕێتەوە بۆ ئەوە کە ئێمە کەمتر ئەو تامانە بەکار ئەیەنین لە ژیانی ڕۆژانەمانا. بۆیە هەستەوەرەکانیشمان زۆر بەلایانەوە ئاشنا نییە. بزەبت هەستەوارەکانمان ناتوانن دیاری کەن کە ئەمە چ تامێکە لەبەرئەوەی زۆر کەم بەکار هاتووە. یانی ئەبێ تۆ ئەگەڕێتەوە بۆ ئەوە. ئەزموونێک و مێمۆرییەکت هەبێت لەسەری تاکو بزەبت بتوانی. ئەبێ پێشتر تاقیکردنەوەیەکت هەبێ لەسەر ئەو خواردنە. ئێستا سرکەکە هەم بۆن هەم تامی هەبوو یانی ئەگەر تامیشت نەبوایە تۆ بە بۆنکردنی تیژەکەی و زیاتر بەکاردێ هەم بۆ مەجموعەیە خواردن سرکە ئاشنایە بە ئێمە. باش باشە زۆر جار ئەڵێن فڵانە شێف دەستاوی خۆشە یەعنی سەیرەکەی هەموو ڕۆژە برنج و شلەیەک لێنێ هەمان تامە بەڵێ. قەت دەست ناگۆڕێ بەڵام پرسیارەکەی من لەوەیە من و هاوکارم سەحەر بۆ نمونە خواردنێکی دەستی شێف دارکۆ خۆین کە هەموو ڕۆژێک یەک تامە نەگۆڕە بۆ نمونە شوێنەکەی بەمە ناسراوە بۆچی جیاوازی تام و بۆن هەیە لە بەینی من و هاوکارم سەحەرە جیاوازی تامەکان لە کەسێکەوە بۆ کەسێک ترە گۆڕێ من بێگومان ڕەنگە زۆر زۆرم پێ خۆش بێ ڕەنگە هاوکارم پێی بەڵێ. خۆش نەبێ هۆکارەکەی چیە خۆ تامەکە هەمان تامە. بەڵێ ئەوە گەڕێتەوە بۆ تەبیعەتی ئەو کەسە ئایا ئەو تامە ئەو سۆسە کە بەکار هاتووە لەو خواردنە بڕی ئەو خوێیە کە بەکار هاتووە بۆ ئەو خواردنە پێکهاتەی خواردنەکە ئایا لە لای تۆ پەسەندە ئەو خواردنە و لە لای ئەو پەسەندە ئەگەڕێتەوە بۆ سەر تامی و چێژبینینی ئەو کەسە لە خواردنەکە چەنێ چێژ ئەبینێ لەو خواردنە چەنێ بۆ نمونە ئەو سۆسەی بەدڵە ئەم ئەگەڕێتەوە بۆ ئەوە. تامانە لە مناڵیەوە ئارەزوو. بۆمان دروسە بێت ئەم مێمۆریە لەسەر تامەکان یان نا؟ ئەم تامانە تەبعەن لە مناڵیەوە دروست ئەبێ ئەم تام کردنە یانی تۆ هەر لە سەرەتای ئەوەی کە دەستەکەی بە خواردن خواردن جیاکردنەوە ئەکەی لە تامی خواردنەکانە کە ئەمە ئەو خواردنەیە تامی ئەوەیە ئەوە ئەو خواردنەیە تامی ئەوەیە بەڵام کەمتر لەوەی کە تۆ ئەگەیتە تەمەنێک. باشە مەبەستم لە پرسیارەکە ئەوە بوو زۆر جار مناڵێک بۆ نمونە ئەگەر پیاز لە خواردنەکە بێ ئەڵێ بۆی ناخورێ لە کاتێکا دایک خواردوویەتی ڕاستە. باوک خواردوویەتی هیچ نمونەیەک نەبووە لەبەر چاویا نەیخواردبێت ئەم ئەبینی لە پڕا ئەڵێ نایخۆم ئەمە هۆکارەکەی مەبەستم ئەگەڕێتەوە بۆ چی؟ ئەگەڕێتەوە بۆ ئەو تامە ئایا لای ئەو مناڵە پەسەندە چی وا خواردنی ئەکا هەنێک تامێک لامان پەسەند بێ یان نەبێ؟ تامی ئەو خواردنە کە ئەیخوا بۆ نمونە تامی ئەو پیازە لەوەیە لای ئەو مناڵە پەسەند نەبێ خۆش نەبێ تا ڕادەیەک تیژ بێت حەزی نەچێتە سەر ئەو خواردنە کە ئەو پیازەی تیا بەکار هاتووە یا با بڵێین ئەو سیرەی تیا بەکار هاتووە. ئێستا ماڵی ئێمە هەموویان خواردنی توند نەخۆن تیژ ئەوەی کە بەهارات و بیبەری تیابێ تەنیا کەسە لە ماڵەوە نایخوا منم وە یەک زەڕەشی تیابێ لە کاتێکا هەمووی ئەڵێ ئەڵێ ئەسڵەن ئەم خواردنە تیژ نیە من ڕێک هەستی پێ ئەکەم. تیژیش ڕێژەییە واتە کەسێک هی وایە ڕۆبە کیلۆیەک ئەخوا لەسەر نانێک بیبەری تۆ بە خۆشی هی نازانم. واشە یەک دانە پێی تێکەچێ. ئەشگەڕێتەوە بۆ ئەو هەستەوەرانەی کە هەیە لە ناو دەم و زمانی ئێمە، هی وا هەیە زیاتر تامەکە وەرئەگرێ، تامی توونی لە دەما لە قوڕگا زیاتر وەرئەگرێ، تامی توونی زیاتر لە قوڕگا وەرئەگیرێ، هەیە حەساسیەتی پێی هەیە بە تیژی، بە بەسیتترین تیژی ئەزانێ کە ئەم خواردنە بیبەری تیا بەکار هاتووە. شەف شتێکی کەواتە کەش نەوە. هەیە لە زیندەوەرزانی ئەگەر هەڵە نەبم خوێندوومانە لە قۆناغەکانی ئامادەییە هەستەوەرەکان لەسەر زمان پێم وایە زیاتر لە 20 هەزار خانەن. بەڵێ. ئەم 20 هەزار خانەی ئەڵێ مرۆڤ کە ئەچێتە تەمەنی سەروو 40 ساڵەوە یان با بڵێین نیوەی تەمەن، نیوەی تەمەن وای دابنێین تەمەن 100 ساڵە دیارە تەمەن بەدەست خوایە، بەڵێ. کە ئەگاتە سەروو 50 ساڵ بەشێکی زۆر لەم خانانە ئەمرن، ئەگینا ئەو گۆشتەی کە ئەیخۆی هەمان ئەو گۆشتەیە کە لە ساڵی حەفتاکانا هەیە، ئەو تەماتەی ئەیخۆی هەمان ئەو تەماتەیە، بەڵام هەستەوەرەکانت بەهۆی چوونە تەمەنەوە زۆرجار بەهۆی نەخۆشییەوە ئەمانەش لەدەست ئەدەن. پرسیارێکی ترم بەو شێوازەیە، خواردن لە سەرەتای دروستکردنیەوە تا کۆتایی و ئامادەکردنی و ڕازاندنەوەی، بەڵێ. ڕازاندنەوە چەندە وا ئەکات بە چاو مرۆڤ تێر بێت زیاتر سەرنجی ڕابکێشرێت بۆ ئەو خواردنەی کە ئەیخوات بە چێژیشەوە بیخوات؟ بەڵێ بێگومان ڕازاندنەوەی خواردن وەک تام و بۆن زەرورە ئەگەر خواردنەکە تام و بۆنیشی زۆر زۆر خۆش بێ بەڵام ئەگەر دیزاینێکی ئەوتۆی نەبێ جوان نەبێ ئیشیهات نییە بە خواردنەکە یعنی چەند زەرورە تام و بۆن ئەونەش دیزاینکردنی ئەو خواردنە زەرورە باشە با ئیشیهات بۆ هەرە هەموو لەسەر خواردنێک زەرورە؟ بۆ هەموو خواردنێک ڕازانەوە زەرورە؟ بێگومان لە خواردنە کوردیەکانە زۆر نا خۆمان ڕاهاتوین زۆر ڕازاندنەوەی نییە خواردنی کوردەواری تەقریبەن بەڵام وەکو خواردنەکانی تر غەربیەکان بێگومان ڕازاندنەوەی زەرورە لەبەرئەوەی بڕێکی کەمە و ڕازاندنەوەیەکی زۆرە زیاتر سەوزەواتیە خواردن و خواردنەوەیان. مەجالی ڕازاندنەوەشی زیاتر. بێگومان ڕازاندنەوە وەک تام و بۆن زەرورە تا باشە ئیش جابێ لەسەر خواردنەکە. جاران لەسەری کۆڵانەکەوە ئەهاتینەوە بۆنی برنجی گەڕەک. لوتی هەموومانی داگیرەکرد. ڕاستە. بۆچی ئێستا برنج بۆنی نییە؟ پەیوەندی بە quality برنجەوە هەیە یان پەیوەندی بە شێوازی لێنانەوە هەیە؟ بێگومان هەردووکی دەور ئەبینێ هەم ئەوە quality برنج. نمونەم بە برنج هێناوە زۆرینەی خواردنەکان یانی زۆرینەی خواردن. بالضبط ئەگەڕێتەوە بۆ quality برنج زائیدەن لێنان و ئەو ئیهتیمامەی ئەدرێ بۆ خواردنە کە چۆن لێ بدرێ. باش. بێگومان ئەو مارکەی کە ئەو برنجەی تۆ بەکارێنی پێشتر لە سەردەمی خومانا زیاتر خواردنە کوردەوارەکان تام و چێژێکی تایبەتیان هەبووە. ئێستا زیاتر خواردنی دەر برنجی دەرەوەیە با بڵێن دروست ئەکرێ و کە ئەهێنرێتە ناو وڵاتەوانێ و بەکارهێ ئەوە تام و بۆنی بۆ دروست ئەکرێ وەک ئەبینین ئەچینە بازاڕ ئەڵێن ئەم برنجە بۆنارە بەڵام ئەو بۆنی بۆنی ڕاستی برنجەکە ئەکوژێ ئەو تام و بۆنەی نایەڵێ یانی ئەگەر ئەوسا ئەچوینە گەڕەکێ وەک جەنابە فەرمی ئەچوینە سەری گەڕەکە بۆنی برنجەکە ئەهات بەڵام ئەگەر ئێستا بچینە سەری گەڕەکە بڕۆینە ژوورەوە بۆ ئەو بۆنە ئەکەین کە ئەو برنجە هی چ مارکەیەکە چ شەریکەیەکە ئەو بۆنە هێت. یانی دەستکاری کراو و دەستکرد بێگومان بۆنەکە. دەستکاریکردنی برنج باش و خواردنەکان. جا بەڕاستی بە ئەشق دروست کردن و دڵ پێدان کاریگەری هەیە زۆر جار من کارەکاتێرێکم بینی دایکێک بوو لەگەڵ هەموو بەهاراتەکانا یەک تۆز بەهاراتێکی بە ناوی ئەشقیشی تێکردبوو بۆیە ئەیوت ئەو نەخواردنی دایکەکان بەتامە بەڕاستی ئەم بەهاراتەمان هەیە؟ بەهاراتی وامان نییە لەوە چ نا نا دروست مەبەستم ئەوەی کە تۆ بە دڵ و دایەن و بە ئەشق و خۆشەویستەوە ئەوە دروستی بکەی. پرسیارێکی کرد کاک ئاری وتی دەساو دەوری هەیە؟ دەساو چییە لە خواردنا؟ کە ئێمە ئەبی ئەبیستین ڕۆژانە و ئەبینین کە ئەڵێ فڵان شێف فڵان خواردنگە دەساوێکی تایبەتیان هەیە ئەم دەساوە ئیهتیمام و خۆشەویستیە بۆ دروستکردنی ئەو خواردنە یەعنی کە ئەم خواردنە تۆ لێی ئەنی ئەبێت تەواوی داڵغەت بدەی بەو خواردنە بێ ئاگا نەبی لێی لەوەی کە جێی بێڵی بڕۆی بێی خواردنەکەت تێک ئەچێ چەنە خۆشەویستی و ئیهتیمام بەی بەو خواردنە ئەوەنە خواردنەکەت خۆش دەرئەچێ و لەوەچ ئەمەش ئەبێ بە پەیوەندیەکی بە دەستەوە. ڕوحیەتەوە هەبێ ڕەنگە قسەکەی هاوکارم سەحەر لەوەیا بێ کە دایک لەواچە خواردنی زۆر ناخۆش بێ بەڵام لەبەرئەوەی بەهاراتی ڕۆحی پێوە ئەکا یانی بە ڕۆح خواردنەکە ئەکا بۆ نەوەکانی تۆ هەر لات خۆشە هەر بالضبط هەمیشە ئەڵێی وایە. خواردنی دایکم شێف شتێکی ترم پێڵن هاوکارانم لە کۆنترۆڵەوە ئەڵێن کاتێک کەسێک خۆی کە خواردن دروست دەکا خۆت ئاساو یان کەسێک خۆی دەستی هەیە لە قۆناغەکانا ئەوەندە بۆنی ئەو بەهارات و هەڵاوی خواردن و ئەوانەی بەسەرا ئەڵێ ئارەزووی خواردنیم نەماوە ئەمە ڕاستە؟ لوت ئەوە پڕ بوون بۆی هەیە؟ بەڵێ قسەیەکی لوت پڕ تەواوە. بوون مەعیدە تێرەکا؟ بالضبط بۆ کاتێکی دیاری کراو بۆن بۆنی ئەو خواردنە مەعیدەت ئەگرێ لەگەڵ ئەوەی تۆ هەموو خۆشەویستیەک و ئیهتیمامەکەی بەو خواردنە یەعنی ئیشی شێف بەو شێوەیە خۆت لە بیرەکەی ئەونە بۆن و یەعنی لە کاتی دروستکردنیا تامی وەرەگری تا خواردنەکەت کە پێشکەشی ئەکەی تەواو بێتامی بۆ خۆت تێر ئەبی ئیشتیهات نامێنێ لەسەر خواردنە ئەو چێژەی لێ نابینی کە کەسی بەرامبەر پێشکەشی ئەکەیت تامێکات. گەرم بوون یان سارد بوون ئەتوانێ کاریگەریەکی زۆر لەسەر تام بەجێ بهێڵێ ئێستا زۆربەی زۆرمان ئەڵێ برژاو وا خۆشە هەر لە شیشەکەت کە جیات کردەوە بیخۆی بیخەیتە ناو نانەوە ئا ئەوەختەیە تامەکەی بەڕاستی ئەوەی کە تۆ یان بە گەرمی یان بە ساردی خواردنێکە بۆی دیاری کراوە بیخۆی وا ئەکا تامەکەی لە ساسە بتوانی پێی بگەی یان نا لانێ تەنیا با بڵێین باوەڕێکە و هەیە. بەڵێ بێگومان سارد و گەرمی زۆر خواردن ئەگۆڕێ و لەلای ئێمە و زۆربەی وڵاتانیش وا باوە خواردن بە گەرمی خۆشترە وەک لە ساردی لە گەرمییا تام و بۆنی ناگۆڕێت ئەو خواردنە کە دروستێکەی ئەو تام و بۆنەیە کە لەو دەقا دروست بووە لەگەڵ مانەوەی خواردنەکە تام و بۆنەکە ئەگۆڕێت تێک ئەچێ و هەندێک لە خواردنەکان وەکو گۆشتی سپی و مەجموعەیەکی تر بۆن سارد و تام سارد دروست ئەکا ئەوەش وا ئەکا کە خواردنەکە تام و لەزەتی ئەوەی نەمێنێ کە تۆ بە گەرمی پێشکەشی کەیت و باش بیخۆیت. جا خۆی باسی بۆ نمونە کەسانێکمان کرد کە کۆرۆنایان گرتووە زۆریان ئەڵێن ئەڵێن هەستی تام کردن یان بۆن کردن لە بەڵێ. دەست ئەدەن هەندێکیشیان بەڕاستی مە وەک ماکێک تیانە بەجێ ئەمێنێت ئەڵێت لەو کاتەوە هەر بەجارێک کەم بووە هەستی تام نەشگەڕاوەتەوە کردنەکە جاری جاران. کەسی واشمان هەیە ئەڵێ نەگەڕاوەتەوە جەنابت وەک کەسێک لە بوارەکە ئەزموونێکی زۆرت هەیە بەڵێ. لات وایە تا چەند ئێمە هەستی تام کردنمان ئەتوانین خۆمان گۆڕانکاری بەسەرا بهێنین خۆمان بە قوتی بکەین؟ بەڵێ هەستی تام کردن ئەو خانانەی کە هەیە لە ناو دەما دروست ئەبێ خۆمان ئەتوانین دروستی کەین بە پێی حەز و خولیای خۆمان چەند خۆشەویستیمان بۆ خواردنەکە هەبێ ئەونە چێژ و تام لە ناودەما زیاتر دروست ئەبێ کە ئەوەش ئەبێتە هۆی دروست بوون یاخود گۆڕانی ئەو خانانەی ناودەم کە هەستەوەرن بۆ تام کردن. مەبەستم لە پرسیارەکە ئەوە بوو، من کاتێک کە خۆم کۆرۆنام گرت، بەڕاستی هەستی تامکردنم نەمابوو، هەستی بۆنکردنیشم، ئەمە بە تایبەت بۆنکردنەکە زۆر ئەزعاج بوو. ئاری ئەهاتم پرتەقاڵێکم ئەهێنا، پرتەقاڵ ئەزانی پریشکەکانی زۆر بە قووەتە، بەڵام بۆنێکی بە قووەتیشی هەبێ، هەندێک لە پرتەقاڵەکانیش بۆنیان نەماوە. ئەمهێنا لە نزیکی لووتمەوە بۆنم ئەکرد وردە وردە و یەعنی وای کردبوو هەم تام کردنەکەم هەم هەست کردنەکەم باشتر بێتەوە. کۆمەڵێک خواردنی لەم جۆرە هەیە کە بە قوەت بێت بەڕاستی کاریگەری وا بەجێ بێڵێ؟ بەڵێ بێگومان زەنجەفیلیش یەکێکە لەو خواردنانە کە بۆن و تام ئەگەڕێنێتەوانێ. زەنجەفیل. زەنجەفیل یەکێکە لەو خواردنانە کە بۆن و تام ئەگەڕێنێتەوە بەتایبەت بۆ بۆنکردن زۆر زۆر باشە و هەستەکەم ببێتە هۆی ئەوەی کە ئەو هەستەوەرانە چۆن لە کەسێکی بەساڵاچووە هەستەوەرەکان وردە وردە با بڵێین لەناو ئەچێ یاخود لاواز ئەبێ بۆ نەخۆشی کۆرۆناش بەم شێوەیەیە هەستەوەرەکانی تامکردن لاواز ئەبێت پێویستە ئەو خواردنانە بخورێت کە کەمێک تیژی تایە وەک سرکە وەکو زەنجەفیل ئەم شانە کە بۆن بۆ بۆن و تام زۆر زۆر باشە و هەستەکەم ببێتە هۆی دروستبوونی هەستەوەرەکان و چالاکبوونەوەیان بۆ وەرگرتنەوەی تام و بۆن. ئەیان بزوێنە. بەڵێ. زۆر زۆر سپاس بۆ سپاس بۆ تۆش. بەڕێزت سپاس بۆ سپاس بۆ تۆش زانیاریەکانت. مەمنون. بابەتێکی زۆر زۆر جوان بوو بێگومان. بەداخەوە ئێمە زۆر جار بە زۆر ئەم هەستانە کە هەمانە بەکاریان ناهێنین ئاری زۆر جار ئەگەر خواردنێکمان بۆ دانێن ئەوەنە بە پەلەپەل ئەیخۆین ئەوەش بەکارمان کاریگەری هەیە پەلەپەل نازانین زۆر کاریگەری هەیە لەسەر وایە خەڵک. بەڵێ پەلەپەلکردنیش وایە؟ پەلەپەلکردن ناتوانی ئەو تام و چێژە وەربگری لەو خواردنە کە بۆ دانراوە. ئەبێ تەنها بەر هەستەکەی زمانمان بکەوێ ئەفو. لەو حاڵەتە تۆ لەوەیە داڵغەت لە شوێنێکی تر بێ ئیشێکی ترت هەبێ مێشکت لای ئەوە نەبێ کە تۆ تامی خواردنەکە وەربگری پەلەی ئەوەت بێ کە خواردنەکە سەریع بخۆی ئەونەی برسێتیت نەهێڵێ نەک چێژی لێ وەربگری. شێف دارکۆ یەک شتی تریش یانی بۆ بینەرانمان ئەوانی کە هەموومان ئەوەمان بەسەر هاتووە دڵنیام قەت بووە لە حاڵەتێکای زۆر زۆر تینووتە بە چەند پەرداخێک ئاو تێر ناخۆی لەبەرئەوەی نەتهێشتووە ئاو بەر زمانت کەوێ بەس زمانت تەڕ بێ پێمان بێ بە یەک پەرداخ تینووتی تەشکێ بەڵێ زمان ئێمە زۆر نایەڵین تەڕ بێ. زمانما کە ئەڵێم زمانە تەڕ بێ خۆ ئاو بەسەر زمانا ڕۆ بەڵام زمان بەکار ناهێنین لە تامکردنی ئاوەکەیا بابەتی بۆیە تینوێتەکەمان پەلەپەلکردنەکەیە. بەڵێ بابەتی پەلەپەلکردنەکە. پەلەپەلکردنەکەیتی زۆر جار بە چەند پەرداخێکیش هەر هەستەکەی تینوێتیت نەشکاوە تەواو. ئەو مەعیدە و پڕەکەی لە ئاو بۆیە تینوێتی تەشکێ ژنە. بالضبط تۆ تینوێتی ناشکێنی لەو حاڵەتە تەنها ئەتەوێ قوڕگت کە مەعیدەت و مێشکت ئیعازەیە بۆ ئاو خواردنەوەیە بەڵام لە هەمووی زەڕورتر پێویستە بەر زمانت بکەوێت تا تامی ئەو ئاوە بکەیت. بێگومان زۆر زۆر دەستت سپاس خۆش بێ. مەمنون بە سپاس بۆ ئێوەش زانیاریەکانت. سەرچاوم.